ئەوەی ببێتە بەشر لە بیرەوەی یادگارەکانی ئەو لای. شوان داودی نووسەر و سەرپەرشتیاری گشتی دەستگای میدیایی کەرکووک میوانی ساڵۆنی لاپەڕەنەوەی ناوەندی هەولێری مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستان بوو کە تیایدا لە کۆڕێکدا نوێترین کتێبەکانی لەژێر ناونیشانەکانی سەروتار لەژێر چاویلکەوە زەنجی کاژمێر یازدا رحلت البحث عن الأصدقاء بأمد أبوان ناسانت سالوني لابرانو هركي ويخو كيشا أم مراسمي ريخز بو نسيني بوكس كتاب كا شوار كتاب لخو أقري برهمي كاري روجنامة نسيم سروتار زنجي كاجمير يازدا لجير شاويل كوا رحلة البحث عن الأصدقاء بەسوود وەرگردن لە ماوەی کەرینتات کەرەنتینە توانیم کۆی کەمەوە و بە چاپی بگەێنم وەکو ئەرشیفێکی تەوسیقی بۆ ئەو وتارە ڕۆژنامە نووسین لەسەر کۆی ڕووداوەکان لە 2022 تا 2020 تۆمارم کردوون. لە چوار کتێبەکەیدا شوان داودی ئەزموی ساڵانێک لە نووسین و بڵاوکراوەکانی ئاشنا بە خوێنەران دەکات کە لە ڕۆژنامەکانی هەرێمی کوردستان و ڕۆژنامە عێراقیەکان بڵاوی کردوونەتەوە. نووسینی ڕۆژنامە نووسی جیاوازی لەگەڵ نووسینی ئەدەبیە زۆرە. زمانی ڕۆژنامە نووسی بۆ زمانێکی گشتیە و زمانێکی ئەبێ زۆر سادە بێت بۆ ئەوەی کە شتێک ئەنووسی هەموو خەڵکێک بتوانێت دەی تێبگات. نەک وەک زمانی ئەدەب زمانی ئەدەب زمانی نخبەیە هەموو کەسێ چیرۆک ناخوێنێت و هەموو کەسێک شعر ناخوێنێت و هەموو کەسێک قورما بێتەوە لەو بابەتانە، بەڵام زمانی ڕۆژنامە نووسی جیاوازی هەیە. بابەتێک ئەنووسی پێویستە کەسێک کرێکارێک، دوکاندارێک، مدیری دائیرەیەک، وەزیرێک وەکو یەک کە ئیخوێنێتەوە وەکو یەک لە ناوەڕۆکەکەی تێبگە. شوان داودی نووسەر و ڕۆژنامەنووسێکی دیار و چالاکی هەرێمی کوردستان و عێراقا ئەندامی پێشووی پەرلەمانی عێراق بووە. لە ئێستادا سەرپەرشتیاری گشتی دەستگای میدیایی کەرکووکە. هەر چوار بەرهەمەکەی شوان داودی لە ساڵۆنی لاپەڕەنەوە پرسیار و سەرنجی ئامادەبووانی بەدوای خۆیدا هێنا بە گفتوگۆکردن و وەڵامدانەوەیان لەلایەن نووسەرەوە کۆتایی بە کۆڕەکە هێنرا. کاروان مەسعود، گەلی کوردستان، هەولێر.